بینرانی جن تی وی سلاوت هاله بیت ام کاتا تان باش لهر شونو جگه گو تماشای ماکن همو مانا گادارین کل برابیانی ششی مانگ دا بو ملرزه کی بهیس با کوری کردستان و رجای کردستان و بشگل ترکیه و لسوریه هجاند ام کار ساعتی کروی داولا هم با کوری کردستان رجای کردستان وایل خلق کردو لباشوری کردستان لچوارچیوی کمپین یک دا کمن دال پارزی کردستان ام نسورکی مزخانی نشتیمانی امن سورکا ورو دزگای میدیایی کورساد رخراوی هورایزن کپیکو بهاو بشی کمپین کان راگی اندو ام کمپینا لره لا مزخانی نشتیمانی امن سورکا برواچه و داواله خلق دکن بن بشدار بن با پارا به هر یک گلو پیداوی سیانی کلم سرمایه دا بو خلق پیوسته لبا کور روجاوی کردستان بین یارمتی در بن خلکی باشوری کردستان و خلکیش خوشبختانه هاتو بشداری کمپینه که دبیت اما بشگلو هاولات یعنی که هاتون بشداری کمپینه دبن و روحی که نتویی انتیای روحی که مروفایتی انتیای که دیانویت هاو هلویس بن و او خمی که کاریگری لطلی اوان کرو بتوانن یارمتی درک بن بو خلکی تر لیره اما بشگلو کسانه ادوانی نگل اوانا قصاکین بینرمان بن سلام ولی بباشید. چه ابزی گانه کم سپاست کم خوش بیت. یک لباسوری کردستان چه هست یک بام روایل تو کر بیبشداریم کم پی نبکی و یارمتی خلقانی تر کردانی تر لباس کرو رجای کردستان. کی زور نخوش ببراستی پیوسته همو بشین به هنر نوا اوی کلمالا و گرزیایش زیایش نبی دو آنم ها بدانی کن بیانم بو آیا به همو شوی ها کاریم کنچ که امروز رج یک ببراستی توش آورد دوآن بینو در بدری من بینی و نخوشی من بینی و هر کردی شفریای کرده که ببراست. استیلم کاتیا برو هر شتی لمالو ها به بخشی نیجه هیچ کم نکه برای استیلم مالا کو کم نکه پیوسته همومن او هست من هبی تو هستی ها کاری گانیار متی من هبیت خوش بیز است کم گرم سلام تان لبی دیوام رو هاتون بچداریم کمپینه تان کرد ولیرا او هست چی بو پالی بی و نبچداری و کمپینه کن بو پری پی خوشحالی و بینی من لر رادیو کرساتو که اونی بلاو کرده و یک سری سر هاتین بگیری توانه خومن توانی من خدمتی که برای کرده کار من بکنین هوادارین هوادارین انشالله خوا صبریم بداد و آنیش کمان خوا تو وکوچ نگم راحتی بچ داریم کمپینت کرد ولی را بایار متی او هسته چی بکوایل تو کرد بیت در و وابلی من یار متی در ابم لام بارو دخه. الله هسته کی نخوشم اما که اورو دام بینی آنهاشی که شهید من جگی بهش بی انشالله آنهاشی که برینارن به هیوام آواه که بزرگترین کات چاق بنوا که اورو دام بینی هستم بچ داریم کلم پام کمپینای هیوا دارم سودی کلی ورگنم. اگر پیامی که تبه با خلق بای امر رو به بچدار بید، اگر اما لواش نتوانین یارم تی در بین، بالام لیر و باشه ویتر بتوانین یارم تی در بین پیامی تو با خلق چی؟ وای پیام وای حتی بتوانی حتی بتوانی تنانش تی کی بسیتیش به پیشکشی ام کمپینه بکن. او هسته چی بو کتوی وکو کردیک لباشوری کردستان و هنده بو اوی بیت هاوکاری خوش کبرا کند لباکور و رجاوی کردستان فکرید سلام علیکم زور زور یعنی بیتاقت بو بوینه حزقم همون خلق خیر خواز بن منیش بجداره ببنمی
ان شاء الله خوال خيري دارنا كات حزك محمو بلتي كرد يك بيك دس بقرن بو هموش تيك بو هموش تيك اوابيت جامرو كهاتوي بشداريم كامبينات كردو و هول داو بيداويستانه بنيت كبو خلق استا بيويستلا كم زياتر مهبو يا بخوا بوني يعني شتيكم هبي من خوم بردوام وكو بلين شتيكم كوكر دو توا بو فقير كشتيك بي اتشم ايكم من انتظاري كسناكم اتشم ايكم او شتشم كردو اسا بوي اوانا كببين من ككردوما هم فير من بين بيكن استا خلقية ما توكو هاولاتي وكو كردق لباشوري كردوسان يارمتي كساني تريلا كرداني تري لبا كوري كردستان لروش لأن كردي خومانا كردي خومان أبي هر هبيت كردي خومان أبي هر سر كوتوب اللي هم مش فينيك بس لكوني وهر إما مضطهدين هر إما أروين يتر أوش بإرادة إخوايا يعني أجبي إخوا نسيبي أوا إن شاء الله أوانا شهيدن بو خلق لێرە لە باشووری کوردستان کە لەم کاتە بتوانن هاوکاری و یارمەتی بۆ خەڵکی باکوور و ڕۆژاوای کوردستان کۆبکەنەوە پەیامی ئێوە بۆ خەڵک چییە؟ والله وەکو وتم حەزەکەم هەموو کەس خێر بکە ئارە والله واجبە لەسەر سەرمان بیکەین هەرچێک ئەگەر شتێکی هەبێ بهێنێت نەتبوو بە پارە ستە من لە ماڵی خۆم هێناومە تازەشم بۆ کڕیوین بس امكانيكي او يخوم او ندن ابوا يعني حزمه كر زياتر بويايا حزمه كر بباره بمهنايا بس هيش لدى صلاتي مني كان خوش بس يا وي بياخو سلامات بياخو سپاس ممنون ئەمە پێم بڵێ تۆ وەکو هاوڵاتێک لە باشووری کوردستان وەکو کوردێک ئەمڕۆ چه هەستێک بوو پاڵی بە تۆنا کە تۆ بێ بەشداریم کەمپینە بکەیت و یارمەتی خەڵکی باکوور و ڕۆژاوای کوردستان سەرتا سوپاس بۆ خۆی گەورە بەڕاستی ئەم کارەساتەکە دڵێمومانی تەزانووە ئێمە وەکو ئینسان وەکو کورد لە هەر شوێنێکا بین بەم کارەساتانی کە بەسەر برایانمان کە سوکارمان لە ڕۆژاوا و باکووری کوردستان هاتووە بەڕاستی دڵمان گران بووە و ئەمە موسیبەتەکە لەلایەن خواوە هاتووە ئەکرێ بەسەر هەر ئینسانێکا بێت بەسەر خەڵکی هەر ناوچە وڵاتێکا بێت ئەوەی ئێمە لەسەر ئێمە یەکەمیان دوعای خێریان بۆ بکەین دووەمیان ئەوەی لە توانامانەیە بتوانین هاوکاری ئەو ئینسانانە ئەو لە قۆماوانە بکەین بەپێی توانای خۆمان هەرچەندێک توانامان هەبێت هاوکاریان بکەین و بدم او لقمان اوبشين خود کە لە باشووری کوردستانای و ئێمە لە باشووری کوردستان زۆر زەحمەتیمان بینیوە لە ڕابردووە و لە هەبوونی گرنگی ئەم یارمەتیانە باشتر ئەگەین بۆچی گرنگی ئێستا لەم کاتەیە کە لە ڕۆژاوای کوردستان لە باکووری کوردستان لە سووریا لە تورکیا ئەم باڕوودۆخە و ئەم بوومەلەرزێ دروست بووە هاوکاری بکرێن و لەلایەن خەڵکی کوردەوە ئەو هاریکاریە بڕۆن بەڕاستی ئێمە هەمومان کوردین و بێدڵمان بۆ یەکتری بسووتێ ئەگەر بەڕاستی ئەمە باشووری کوردستانی پارچەیەکی لە هەموو کوردستانی گەورە ئەوانیش بەشێکن لە ئێمە من بە پێویستم زانی هاوکاریان بکەم و واجبیشە لەسەر هەموو کوردێک بەهانانە بچێ وەک چۆن پێشتر لە ڕابردووە بەهانای ئێمە چوون ئێمەش واجبی خۆمانە ئەرکی خۆمانە مافی خۆمانە بەهانان بچین پرسیار بۆ بەڕێز دەگەر پەیامێکت هەبێ ئەمڕۆ بۆ خەڵکی باشووری کوردستان کە ئەگەر ناتوانین بڕۆینەوێ یارمەتی دەرێک بین و لێرەوە بتوانین ئەم یارمەتیانە بگێنین وڵا هەچ کەسێ بەپێی توانای خۆی بتوانێت هاوکاریەک بێنێت جلوبەرگ بێ شتومەک بێ پێڵاو بێ نوێن بێت ئەوی کە زیایە هەبێ لە ماڵە وەکو ئەرکێکی مرۆڤانە وەکو هاوکاریەک مەمنونیانە بین دەستانە خۆش بێ زۆر سپاس مان بۆ کەیت
ماما یان قسیق من بوکیت امرو تو اکو کردیک چی پالی بتونا چه هستگ لای تو درزو بی بش داری کردیتی و هست انسانتی و هست اسلامتی همو یان کپی ویست همو من على اساس یارمتی امنی قماری روز روزان ایمشوز من به پیوست من بو یارمتی ای بیست همو کسی پیوست لری خویوانه اگر دیناری کش بی یارمتی اولی قماری بتا مامیانم روزگاری کیوا خوشمانو کو خلکی باشوری کردستان تیا جیاوین ام یارمتیانا ابته چهو کارک بو یو کو پال پشتیک ایسا بو اوان بی بینن ام یارمتی بو همو انسانیک بو همو مرو و کان انسان اوان شون ام لی خوما و بن زوب ل ایران یارمتیان یان اوان فیشن بو لی خوماوی مامیان پامی تو بو خلکی باشوری کردستان چی کبین یارمتی در بن و به هر شتیک بیت پال پشتی خلقی با کرو روزای کرد. موش یک هچ کسی گهی پیه دستی بیاد به هاو چیش تی بیگ یارم تی اولی قوم آن بود. هستک پالی پیو ناوید کام رو بی بش در بی یارمتی در بی با کردانی تر دلتنگ و ناراحتین بایان ایتر هیچ ناکر گاس ایراده خواهی گوره امش حزمان کر هاو کاری بکن وکو کردان هج ملت یک بی مفروض لستر من که یارمتیان بکن و بتوانی هاو کاری بکن هج هج ولات یک بی ایتر هج آین یک بیت دایگان اما زنین لر رابردو آخو منو که خالکی باشوری کردند زحمتی من بیستو ولی قومایی من بیستو بینی و تیاجی همین لم کاتانه امیار متیانه چنک پیوسته با چی گرنگا که زور به منی آفرت میانه پیوستی آفرت و منال ایتر خوای جوره رحم به همو لعاب کاو نی بینی نو جاری کی که بخاطی جوری خوی زود دل ناراحتم با خواهد بود که عالمه چون ایسای و هستن چیه لیره اما زیاد ناراحتی بس ایجا صلاتی کشمانی خواهی گوره خرابت نیا خواه شیفای رب رحمت بو بری نارکان بنیاری خواهی دایگ یعنی اگر تو پیامی کتابت بو خلق که امرو بین بجدار بین بم شیوه یارمتی در بین اما اگر نتوانیم چینه یو بلان بم رگه بم شیوه توانی خواردن بینیم پاره بینیم پیداویستی کانی تر بین ضروره والله هچ کسی هاو کاری پا البح هچ کسی با حدی خوی و با ایتر با امکاناتی خوی یارمتی با زور زوره زور خیره زور دلتنگ بیا بو ام وزع و هاو کاری خلق که زور خیره چاکه بو ایتر کردی خو من بتای بتی خو من چون که اونا لی قومایی دامایی من بسر هاتو ناخوشی و در بدری حق هستی پیب کن هر کس لمالی خو من با حد چی یک بی امکاناتی ها بی هاو کاری بکات یستا شهر یک لقای مقام پارزگای سلیمانی و پارزگار سلیمانی دکتر حوال ابو بکر لیرا مادن لکنگری که روشنامه نوسی دا باز لم کمپینه دکن و باز لرکار و روشنکان دکن که او کو مکانی لیره کو دکریتا و چون دینیر نروژا و باکوری کردستان داوال همو حوالاتیانی خوشویست دکین لکمپانیا کان اکین لکرتی تایبه دکین لسرمایی مروی و بجداران لکرتی گشتی اکین که همو یعن لأست خویانوا بجدار بن لم کمپینیا اویل دوان دتوانای نهایا بجداری پیبکن امن سورکا کراو بشوینی کوکردنوی کوی او کو مکانی کو کرینوا هر کو کردنو کمپینیا گلشوینی کی تری ول سوری پارزگای سلیمانی افکری دواجار ابلیری یک فخری رک فخری بو بتوان ری بشوی کی خیره روانی او شونانه فکری پیداویستی لوجستی و رگاوبانو چونیتی گیاندنی او رگا کلوپلانا کومکانا ریخ راون امید اکین هولاتیانی خوشویست دو که همو جاریه که دست پیشخریان کردوا بجدار بن لم کمپینه بوی که کومککان بخیرائی بگا و او پیداویستیانه دابین بکا که او خوشویستانه هیانه داوایان کردوا که تا توانین ایم کومکی دارایی هم بکین اینجا او پیداویستی روزانه سرکیانی که بو خو گرم کردن و بو پیداویستی روزانه اوان پیویستن امش همان داواکاری و خوشویستانه لحولاتیانی خوشویست
پێویستی پارێزگاکەمان و وڵاتەکەمانەکەین و دڵنیانەکەینەوە کە لیژنەیەکی باڵامان بۆ کۆکردنەوە و خەرجکردنی چ ئەو کۆمەکانە چ لایەنی دارایی پێکهێناوە کە ئێمە سەرۆکایەتیانەکەین و لە حسابێکی بانقییادا ئەنرێت و چاودێری دارایی لەگەڵمانە ئەبێت قایمقامێتی سلێمانی لەگەڵمانە ئەبێ دڵنیانەکەینەوە کە بە دەستێکی ئەمانە دارانە ئەگاتە شوێنی خۆیان و لە کۆتایی کەمپینەکەیە کۆی ئەو بڕەپارانە ڕاگەێنرێت و بۆچی خەرجکراون چۆن خەرجکراون بە چ شێوازی خەرجکراون پێشکەش بە وڵاتیانی خۆشەویستەکرێ بۆ ئەوی دڵنیا بنەوە کە هیچ دینارێک لەو پارەیە بەهدەر ناچێ و لە هیچ شوێنێکەوە بەکار ناهێنرێ و هیچ تێکەڵی هیچ ململانەیەکی سیاسی و حیزبی ناکرێ بەڵکو ڕاستەوخۆ بۆ خزمەتی زیان لێکەوتوانی ئەو ناوچانەیە. ئێمە چاوەڕوانیمان زۆرە چونکە خەڵکی خۆشەویستی ئێمە لەگەڵ ئەم بارودۆخەنە هەموارە ئابووری کە بەسەر خۆیان هێنراوە بەڵام بەردەوام دەستکراوە بووە بەخشندە بووە خۆبەخش بووە و ئیستاش بەڕاستی ئەمە ئەتوانین وا حساب بکەین کە لە بەشێک لە دڵ وڵاتەکەی ئێمە ڕوویاوە چونکە لە هەردوو دەوڵەتەکە ڕاستە تورکیا و سووریان بەڵام چ لە باکووری کوردستان چ لە خۆرئاوای کوردستان ڕوویاوە ئەرکی نەتەوایەتی ئێمە ئەرکی ئاینی ئێمە ئەرکی ئەخلاقی ئێمە ئەرکی ئینسانی ئێمە ئەرکی هاوڵاتی بوونی ئێمە پێش هەر لەو 180 دەوڵەتی کە تا ئێستا بڕیاریان ناوە کۆمەکی ئەم دوو شوێنە بکەن ئەرکی ئێمەیە کە بەدەم کە سوکار و هاوخوێن و هاونیشتیمانیانی خۆمانەوە بچین بۆیە دڵنیان کە خەڵکی سلێمانی لە هیچ بارودۆخێکە پشت لە هاونیشتیمانی و دۆستەکانی خۆیان ناکەن چۆن باوەشیان بۆ ئاوارەکانی ناوەڕاست و باشووری عێراق کردەوە دڵنیام لەم کۆمەکەیە بە بەهێزتر بە فراوانتر بە ئاستێکی بەرزتر بەشداریەکە. چ هەستێک پاڵی بەچۆنا کە تۆوی بەشداریم کەمپینە بکەیت و بم شێوەیە پێداویستەکان بێنی بۆ خەڵکی باکوور و ڕۆژاوای کوردستان. وەڵا لەبەرەوەی کە ئەوان ئێستا حاڵەکەیان لە قما و زۆر گوناحن ئەم شەوە سیرم کردووە ئەخەوم لێ ناکە و بانیسام دۆزێشتم بۆ کۆکردنەوە چەنە هیچی ژنیە چکە هیچ شێک لە ئازاریەکان یاوان کەم ناکاتەوە شتێکی وان بەسەرە تۆ زۆر گوناحن. شتانی تۆ ناوچە پێداویستیە بۆ ئەوان بێگومان پاڵپشتی ئەکات داوای تۆکو ژنێک کە خەڵکی باشووری کوردستانی لە خەڵکی تری باشووری کوردستان چێ بۆی پاڵپشتی لەم بارودۆخایی خەڵکی باکووری کوردستان دەبێن هاوکاریان بکەن بە مادی و بە معنەویش ئیتر هەرچەند هیچە لە ئازاری ئەوان کەم ناکاتەوە بەڵام هەرچۆنێک بێ هەرشێکی بەسیتە وەکو هاوکارێکی بچووک بەیانەهێنین یناوە هیچ نییە بۆ ئەوان. خۆشمان ڕۆژگارێکی سەخت جیاوین لێرە ئەم جۆرە لە هاوکاریە چ پاڵپشتیەکە بۆ ئەوان لە ئێستا وەڵاهی هەر باشە یانی شتێکی واژ نییە بەس هەرچۆنەی بێت توزە لە ئازارەکانی ئەوان کە مەکاتەوە. هاوڵاتێکی باشووری کوردستان بەشداری کەمپینێکی لەم شێوەیە کە دەگەر پێمان بڵێ ئەو هەستەی کە بۆ تۆ وەکو کوردێک هاتی بەشدار بووی چی هاندەر بوو بۆ تۆ؟ وەڵای هاندەری ناوێت ئەوە مەسئولیاتە لە سەرشانمان لە هەر شارێکی تری کوردستان ئێمە هەمومان خوشک و خێزانێکین پێکەوە لەبەرەوە بە زەروریم زانی هاوکاریان بم. پێمی تۆم ڕوو بە خەڵکی ئێرە لە باشووری کوردستان چێتا پشتیوانی خەڵکانی تر بکات هەم لە ڕۆژاوای کوردستان لە باکووری کوردستان لە تورکیا و سووریاشە خۆی ئەم سەرمایە کافیە بەوەی کە دڵە بە کەسێکی تر بسوودێت ئێمە تۆزە کارە باکوژێتەوە بۆ لە بۆڵی دنیاکەین مشکلی دنیامان ئەبێت بەڵام ئێستا ئەوان لە هیچان یانی هیچ شتێکیان نەماوە نەخان و نە هیچ تان ئەمڕۆ ڤیدیۆیەکم بینی مناڵێک لە ناو تازە لە دایک بوو بەڕووتی دەریانێن ئەو زۆر کاریگەری تێکردم لەبەرەوە هیوادارم هەموو کەسی هاوکار بن. سپاس بۆ ئێوەش. Thank you.
پالنر بو بوی تو بیت ایرا و پیدا هی من زور زورم پی نخوش بو ام شخوم نه نکوت ام نه گریاو نیستم که دخوم شکرم می خوم نخوشی درش خوابنم ه یاسا یعنی او دل دل منم او دل منم بلام تیل مال کم ابو یاسا پیت سام و لحمو بابت ربی خوا رحمان پی و کاس پاسی ای کنالی ای ورش که این خوشگی عزیزم والله زورم پی نخوش بو زور زور بام حالا اش تو تا او دل ما آنی تر نار حد بم شكرًا برز بوتاو يعني زورن فينا زورن فينا ليش إيه وش صار صار تا شتي تاكم ينا شتي خراب يش مني ينا يعني يك ماكسيم يشتوا يك ماكسي تيجشتي لبري بس من من يك لو داي كان كليرة خلكي باشوري كردستان وبيا داوي سانة كه هي خودي خويتي هنا بتي ده يجان في همي تبغى خلكي ترشي كا أنا بمان شو عمره بحاول بشتي بخلكي حس كم حمي أنا فاش أنا شد بينن لين قوما وكس حسينا أكره بيت خوي جورا أمشي ناوا مالي همو كسي آوا بيا سليماني زور باشن حمي باشن كل دكان حمي زلام كان باش عمر كان باش إسلام كان باش خير خوا همو ماني أرمتي إين بجوري زوري في خوما بقربان بن بقلش إيه وش صار حس كم حمي أرمتي بن لیان قوم آبی استیم باشه یه سپی استیم باشه توی ایم میه من الان نماش تیان نماد استان خوش دوش با دوينيا وبنزين براسي كاو معلوم من عالو خلق أبيني بوشي ويا يعني براسي زور زور من بينا خوش بو بس وكو أوي إنسانيتك أزاي من نكردو خو من لي من قوما وا خو من أزاين وزع من شي بسر هاتوا اي طبعا هاو كاري أملاو أو لازينو يكردوين توا اي استا أوانيش بيوستيان بإيما يا بيوستيان بإيما يا من خوز قبو بوا زياتر جتم بنارده بمهنا يا يعني دايا كتوش كردي اوانش لان قوما وزور بي كردواتا جيال لان انسانية كي كأركي كي برپسياريتيا لان اكي تري نتويشة توكو كردي اقل روكو وكو كردي بلي وكو كردي هاو كاريانا كين ازايني اوي كلا دسيا هيا لكمو لزور ازايناكا قيشيكا خير ابو او دنيا مان بقربان بو خلقي باشوري كردستان تيا كبمشي ويا بالبشتي خلقي تري كرد والله اوي كهيتي يعني براستي خيرك هاتو تشاركي خود إيه لو نزيكتر هات لا دستاقي شكا او ربر ولو لي قوم وانا والله وكو اوي اوي كدوله من بيو بي بي لك مو لزور يعني الشر ني دايجان يعني الشر ني تو هاد بريك ولا اشتكى كما اشتكى كما هم كسي يستب حاليا شتي زي زور زوره اي خيشك كلا خوز زياب ولا مالو بكوي خيشك بي هنا بو او لي قوم وانا سريع باني بملاشي يا کو یارمتیانه که خلق دیهنه لیره لالان لجنه که که اندامی او رکخراوانن که حال ساون به انجام دانی ام کمپینه سرجم او پیداویستی و کلو پلانه دهن رید هموی بم شوه سرجمیر دکرید و ناوی هموی دنوس رید تا بزن رید که تچنه که خلقاتو و دوائش بو شوه بینر نو دابشی بکن Thank you.
لدوني هو لخيالي وين كا معني إز كمبينة دروس كيم مثلاً أمشت جوانا هي بقى ما هي يعني تدري أم كمبينة بينا قوي كا لقي جي بتشوقهم بلى ولا همان قاعد يشاد تبيني كي بتشوقهم هي بو حاولات يعني كا لبهوي وجروتيني كا بخيراي يعني وكلو بالك عيان بينن لا علاقة يعني جا دوا يعني ليه كم لجوانيا بيد يعني لفردية بيد تشتي جيزو زو باشتري بس نقول لي رأبي بأرجل لسر أو ريان بلا أبيتو أدري على كان برجنا عليه أمشت جي زور باشا بيد براستي شکن دانجیا کردو توانه. دانجیا کردو تو بله. اموی دست خوشیان لیه. کامو زور زور گنجی کی زوری لیه. من جگه دل خوشی بوم مراسی که بینم بو هست روح پاکو و کسی لگی دیانی خدمت بگیرن. چون کام رو وقتی لام کاتی پیستی با هم معنی مراسی. خوب بخش که خوشت کلوپالو پیدا ویستی تیانا و بچ در بود یا کوی که خوشت چالا کنه کار که لگل آواشا پیامی تو اکو کردی گو کو تاکی کی کرد با خلقی باشوری کردستان چیا که پشگیری خلقی رجع و با کوی کردستان و سوریا و ترکیش بگم پیامی من اوه علم سنور کام مرو و مرو دروسی کردو ملان پیست که لونیان من از سنور نبیت ولی همان گاتیشا گو به هیچ هستی کی پیشونه این و کو لعنت سیاسی کان کاته که بامن ترکیه هر درس دریجی کی کرده سر خاکی کردستان چون اما اما بمانه من معنی احمد باشه که لکردستان و هاوزمانی خوانی لیه است و امکان ساتش بسر نتوی کردات و نک بسر نتوی ترکات بیاد ملان مگر بسر نتوی ترکیش بیاد یعنی عربیش بیاد اما ارکی مرویی براستی به بیکی سپاس خوش بیزور سلامت بند سیاوش خوش بینرانی پرس اوی بینی تان و بینری بون او بشیگ بو لو گروتینو هاو خمیو هاو بشی کرنی خلکی باشوری کردستان با خلکی روژاو با کوری کردستان هر لو امن سوری که روژگارک هولی سرینوی کردی تیداده درا امرو خلکی کرد به هستو بدلی خوی او سنورانی لابردوا که همیشه دولتانی داگیر کرد کاریان نصر و کردوا که لناو کرد او سنور دست کرده که دروسیان کردوا زیادتری بکن و کردکان خوان باور با سنورانه بینن بلام اوی ای بینین او هاو خمیه او ارکبر پرسیاریتی که لسر شانی خلکی باشوری کردستان لمکاته و او تنها او بینرین روژی کمی او کمپینه که خلق هات و بدمیه و ولی روزانی دهاتو شام کمپینه به همان شیوا بر دوامی دبید و به هر بشک به هر شتک که تو لمالکانی خود اهی دتوانید بجدار بیلم کمپینه و راستا پارا و کوی باز دکره زودتر دگیان ریت دست بلام همو بابتانی که پیوستن بخوان پیداویسی تایبت خیمه بتانی خوراک هر شتک که پیوسته کات خومنو روشگاری تنگو سخت من بینی و زنین که چی پیویسته با خلکیش لجر او بر پرسیاریتی او با پی او پیویستیانه امرو روی کردو تا ام کمپینه و رو جانی دهاتوش بردوام ده بید حتی بابت اکی ترو برنامه اکی تری تایبت اسود و سلامت بشین.